ئەزیزانی خۆم، سڵاوی خواتان لێبێت، کچ و کوڕە جوانەکانم. لە خولی ژیانەوە زنجیرەیەک سیمینار دەست پێ دەکەین بۆ ئێوە کە ئومێد دەکەین ژیانتان بگۆڕێ، کە ئومێد دەکەین بە مانای کەلیمە ژیانەوەیەک بە ئێوە بدات، چونکە قەناعەتمان وایە مرۆڤ پێویستی بە update کردن و تازەکردنەوەیە. ئەزیزان، خولەکە چەند ناونیشانێکە، هەوڵەدەین هەر جاری باسی بابەتێک بۆ جەنابتان دەکەین. ئەمڕۆ باسی بابەتێک دەکەین لەو زنجیرەی کە بۆ ئەو گەنجە جوانانە، بۆ کچ و کوڕە جوانانە دانراون کە ڕاستە وەکو کۆمەڵگا نازناوێکتان پێدراوە کە بریتە لە نابینا، بەڵام قەناعەتمان وایە ئێوە تەنها و تەنها نابینان لە ڕووی چاوەوە، بەڵام دوایی دەیسەلمێنین چاو بەشێکی کەمی ژیانە، چاو بەشێکی کەمی زیرەکیە، چاو بەشێکی کەمی تواناکانی مرۆڤە، چاو بەشێکی کەمی بینینی وەکو ئەڵێ ئاستەکانە، ژیانە، هەنگاوەکانە، قۆناغەکانە و تەنانەت ئەو بیرکردنەوانی کە مرۆڤ هەیەتی سەتا ئەتوانین بڵێن نزبەیەکی زۆر کەمی بەرچاو دەکەوێت. زۆر بەی شتەکانی تر پەیوەندی بە هەندێک سنتەری گرنگەوە هەیە کە من ئەو هەوڵەدەم ئەمڕۆ بۆ جەنابتانی باس کەم. ئەزیزەکانم، کاتێک کە دەڵێن ژیانەوە، مرۆڤ کاتێک دەتوانێت ژیانەوە بە خۆی دروستکا کە خۆی بناسێ، دەوروبەری بناسێ، خودا بناسێت و هەوڵ بدات هەنگاو بە هەنگاو بەرەو باشتر و چاکتر بچێت. ئەمڕۆ سیمینارەکەم بۆ خودناسیە، چۆن خۆمان بناسین. من ئەمڕۆ کۆمەڵێ زانیاری بە جەنابتانە دەم کە ڕەنگە هەندێکی دووبارە بێ و هەندێکی تازە بێ و هەندێکی لەم لاولولا خوێندبێتانەوە، بەڵام پێتان دەڵێم دەبێ من و تۆ خۆمان بناسین، بۆی لە خۆمان بایی نەبین، بۆی خۆمان بە کەم نەزانین، چونکە هەردوو نەوعەکە هەیە. هەندێک هەیە خۆی ئەوەندە بە کەم دەزانێت لە ئاستێکی زۆر کەما سەیری خۆی دەکات، بەعکسیشەوە هەندێک هەیە زۆر لە خۆی بایی بووە، ئەویشان هەر خراپە. کەواتە زۆرەکەشی خراپە و کەمەکەشی خراپە. بەڕێزەکان، من وەکو بەختیار با لە خۆم باس کەم، اینجا کە نمونەکە بەرە سەر خۆت. منی بەختیار لە هێلکە و لە sperm ێک دروست بوومە. کاتێکە دەڵێم خودناسی، دەبێ خۆم بناسم. Sperm لە بەشی پیاوە هاتووە، هێلکە لە بەشی ئافرەت هاتووە. Sperm کاتێکە دەڵێن وەڵایی فلان کەس، کۆمەڵی زانیاری بۆ جەنابتان وەکو زانیاری و معریفە، کاتێکە دەڵێن فلان کەس بۆ نمونە مثلەن منداڵی بووە، ئەم منداڵە لە بەشێک لە پیاوەکە هاتووە، لە بەشێک لە ئافرەتەکە هاتووە. Sperm کە هۆکارێکە بۆ هۆکارەکانی دروستبوونی zygote وە لەداهاتووە بۆ منداڵ، لە بەشی پیاو هاتووە کە عادەتەن لە گونەکانە دروستە بێت. بۆ معلوماتی جەنابتان، کاتێک دەڵێن خودناسی، مرۆڤ دەبێ خۆی بناسێ. لە مرۆڤ، لە پیاوە دوو گون هەیە کە خالق وای دروست کردووە، بەشێکە لە پیاو، بەشێکە لە مرۆڤ لە ڕەگەزی نێر، چونکە بەشێکە لە دروستکردنی مرۆڤایەتی، لە دروستکردنی کۆمەڵگا. بۆ زانیاری بەڕێزتان، ڕەنگەم زانیارە عجیبتان لێ بڵێ چی ڕەبتەیە بە خودناسی و با ناسینی خۆمانە وەکو مرۆڤ چۆن دروست بووینە. تورەکەی گونی مرۆڤ کە خوای گەورە دروستی کردووە لە دەرەوەی لاشەی مرۆڤ دروست کراوە. هەموو سەرچاوە زانستیەکان، بۆی خۆتان بناسین و خۆشمان بناسین هەمومان، هەموو سەرچاوە زانستی و توێژینەوەکان ئێستا سەلماندویانە ئەگەر بەهاتایە تورەکەی گونی پیاو لە ناو سکا بواە، یان لە ناو حەوزا بواە، یان وەکو ڕەحم و هێلکەدانی ئافرەت لە ناو سکا بواە و لە بینی لە تەنیشتەکان و لە لەملاو لەولای بۆ نمونە مەسەلەن ڕیخۆڵەکان و میزڵدان بواە لە ناو حەوزا، بە دڵنیاییەوە sperm دروست نابوو و نەدەتوانرا مناڵ دروست بکرێت و نەدەتوانرا ژیان بەردەوام بێت. خۆت بناسە ئەزیزەکەم. لەمەوە پێت دەڵێم کە تۆ چەند گەورە و عەزیمی. حسابی چی کراوە؟ حسابی ئەوە کراوە sperm ئەگەر لە گونەکانەوە دروستە بێت، ئەگەر بێت و پلەی گەرمی وەکو لاشەی مرۆڤ بێت، لاشەی مرۆڤ من و تۆ پلەی گەرمیمان بە نزیکەی 37 شتێک کەمتر یان زیاترە. نەخێر، sperm دەبێت لە شوێنێکا دروست بێ، لە ژینگەیەکا دروست بێت پلەی گەرمیەکەی لە بینی 30، 31، 32 بێت. بۆیە تورەکەی گون لە دەرەوەی لاشەی مرۆڤ دروست کراوە، واتە لە ناو سکا دروست نەکراوە، لە ناو حەوزا دروست نەکراوە. لەمەوە دەبێ خۆت بناسی. تۆ هەروە بە هەوانتە دروست نەکراوی، تۆ هەروە بە عەلا بابەڵڵا و هەروە نەهاتووە. هەڵەیە ئەگەر بیرکردنەوەمان وابێت وەکو هەندێک کەسان کە قەناعەتیان وایە هەر بە ڕێکەوت و یەکێک ئەڵێ ژینگە و یەکێک ئەڵێ مەمونی شەمپانزی و یەکێکی تر ئەڵێ نازانم چی و فلان و گاکە و لەسەر چی و بەزم و پشتی چی و فلان و فلان. نە ئەزیزەکە، منی دکتۆر دەزانم تەنها sperm ەکە چەند حسابێکت بۆ کراوە. هەردوو گونەکان sperm ی تیا دروستە بێت. دوایی لە ڕێی بوربوغەوە کۆ دەبێتەوە و دەکرێتە ناو جۆگەلەیەکە و حازر دەکرێت بۆ ئەوەی پرۆسەی زەواجی لێ دروست بێ، بۆ ئەوەی من و تۆی لێ دروست بێ کە لە ڕێی دایک و باوکمانەوە هاتوینە. ئەلێرەیە مەعلومەکە وەرگرن کە sperm بۆ مەعلوماتی جەنابتان ژمارەیەکی بێشومارە. ئەزیزان کاتێک کە بەڕێزێک بە منەڵێ کاک تۆر من چی دڵێکم بە خۆم خۆش بێت و چی دڵێک ئەڵم ئەزیزەکەم تۆ قەدری خۆت هێشتاکە نازانی بۆیە بۆ معلوماتت نییە. دراسە کراوە پیاو ئەوەندەی کە ئاوی مەنی هەیە گەر سانتیمێ بۆ سانتیم و نیوێک بێ، بۆ نمونە مەسەن سیسیەک بۆ سیسی و نیوێک بێت، دراسە کراوە بە نزیکەیی 20 تقریبا، هەندێک سەرچاوەڵێن 40 ملیۆن، 40 ملیۆن sperm هەیە لەو ئاوی منیەی کە باوک و دایکی من و تۆی هۆکارێک بۆ دروستبوونی من و تۆ. خۆت بناسە ئەزیزەکەم، تۆ لە sperm ێکەوە دروست بوویتە کە 1 لە 40 ملیۆنە. من عجیبم لێ دێ تۆ خۆت بەکەم بزانی. تۆ بەلایەنی کەمەوە منافەسەی 40 ملیۆن sperm اینجا کە تۆی دروست کردووە. بەلایەنی کەمەوە لەم 40 ملیۆنە بە نزیکەی ڕەنگە 15 بۆ 20 ملیۆنی جوڵە و حرەکەی هەیە. بۆیە دەڵێم خۆت بناسە و خود ناسی. دەمێ هەندێ بابەتی علم نفس و بواری زانستی طبیەکەی تێکەڵ بکەم لێرە و برادێک ئەڵێ کاکتۆر بۆچی سەیرە فلان کەس وەڵا ژن و ماڵشی هەیە و مناڵی نابێ؟ ئەڵێم sperm ی باش ئیش ناکاڵێ دکتۆر sperm باش ئیش ناکە یانی چی؟ ئەڵێم مەنی هەیە و سێکس دەکات و لەگەڵ خێزان و عایلە و خانەوادەیشیا هیچ ئیشکالێکی نییە، بەڵام ئەو sperm ە دەبێت سیفەتێکی تیابێ کە بریتە لە سیفەتی جوڵەی. کەواتە من و تۆ دەبێت خۆمان بناسین، لە sperm ێکەوە دروست بووینە لە ڕێی باوکمانەوە کە sperm ەکە 1 لە 40 ملیۆن بووە و ئەو جۆرە sperm ە بۆ کە جوڵە و حرەکەی تیا بووە. ئەو بەڕێزێک سە لە ناو live ەکە ئەڵێ دکتۆر بۆیە ناسیاوێکمان مناڵیان نابێ، پیاوەکە فەحسی کرد وتی وەڵا sperm zero یە. Sperm zero یە زانیانی چی؟ واتە جوڵەی، واتە خۆ ئەوە نەبێ ئاوی مەنیەکە sperm ی تێدا نەبێت، sperm ی تایە، لەوەچێ چەند ملیۆنێ sperm ی تیا بێت، بەڵام immotile ە یان inactive ە. Immotile ینی چی؟ ینی ناجوڵە، ینی جوڵەی نییە، ینی حرەکەی نییە، ینی هیچ ڕۆڵێک نابینێ لە خێزان دروست بوونە. تەمەنە دوای عیلاج وەرەگرێ و هۆر با بڵێن خواردن وەرەگرێ و مغەزی وەرەگرێ و یەکێکەڵێک نازام چی بخۆ، یەکێکەڵێک گوێز و یەکێکەڵە فلان، ئەوە ناچمە تەفسیرەوە کرێ لە داهاتووە. بەڵام جارێ بەشێکی خود خۆت بناسە کە تۆ لە 1 لە 40 ملیۆن منافسە هاتووی و لە ناو 40 ملیۆنە بە نزیکەی دراسە کراوە زۆر جار 75%ی جوڵێ، واتە بە نزیکەی 30 ملیۆنیان هەمووی پۆپەتەنۆکەی لەسرە. پۆپەتەنۆکە ئەو بەشەیە کە لەسەری sperm ە حازرە و ئەڕوا بۆ ئەوی هجووم بکا و بڕوا بۆ هێلکەکە بۆی لەگەڵ هێلکەکە یەک بگرێ. من و تۆ کوا هێشتاکە خۆمان دەناسین؟ من و تۆ کوا خۆمان دەناسین؟ کاتێک کە باسی خودناسی دەکەم، ئەم sperm ە حازرە، مجهزە و بەبێ ئەوەی کە من و تۆ هاوار بکەین، بەبێ ئەوەی دایک و باوکمان هاوار بکات و ئەسڵەن دیانێکە شەرع شەرمی نییە. جاری وایە بە تاریکی و لەبەر مناڵ و خەوتنێک کراوە و هەر یەکەی چووە بۆ خۆی لە شەر ژێر بەتانی خۆی خەوتووە، بەڵام خالقێک هەیە کە لە داهاتووە باس یەکەم هەموو ئەم حرەکانە جوڵێنێ. بەم sperm ە وتراوە بۆ کوێ بچێت، بەم sperm ە وتراوە ئیشی تۆ چییە، بەم sperm ە وتراوە تۆ دەبێ بچی لەگەڵ چیا یەک بگری و چۆن zygote دروستکەی و چۆن منداڵ دروستکەی. ئێرە جارێ ئەم بەشەی وەکو ئەڵێت فلیمەکە کە خودناسیە، مەسەری sperm ەکان بزانن و تا ڕادێک دراسە کراوە لە دوای ئەوەی کە لە پیاو دەرەچێت تا 20 دقە تا نیو سعات کاری خۆی دەکات، دەتوانێت مناڵ دروست کات، دەتوانێت ژیانێکی تر دروست بکات. دراسە کراوە ئەگەر بێت و 15% بۆ 20 تا ڕادێک 25یشی بجوڵێت، 75یشی جوڵەی تێدا نەبێت، چانسی مناڵبوون هەر زۆرە. بۆ ئێمە هەندێ فەحسی پیاو دەکەین ئەڵێ دکتۆر zero بوو، لەخوا بەزیابێ بۆتە 10%. لەخوا بەزیابێ هەندێک عیلاج و شتم وەرگرتووە، ئەڵێن ئێستاکێ بۆتە 20%، 30%. ئەم معلومەیە لە جەنابتان بۆ جەنابتان و لە دکتۆری براتان وەریگرن کە مەبەستەکە بریتە لە جوڵە و حرەکەی sperm و جوڵە و حرەکەی sperm ەکە بە نسبە دەپێورێت و هۆکارێکە بۆی کە بەڵێ دەتوانێت منداڵ دروست بێت. بەڵام ئەگەر هەر بەردەوام سفر بێت ئەو بخۆی ئشکالێکی تێدای. ئەمە کەواتە بەشێکی فلیمەکە. بەشێکی تری ئەزیزان با پێتان بناسێنم کە بریتە لە باجی ئافتا، وەکو ئەڵێت بریتە لە ova، بریتە لە هێلکە. هێلکە عینەن چونکە یەک خالق دروستی کردووە لە دوو هێلکەدانەوە دروستە بێت کە لە تەنیشتەکانی ڕەحمە. ئێمە ڕەحمی ئافرەت سێگۆشەیە، لە تەنیشتەکانەوە دوو شاخی هەیە، لە ڕێی شاخەکانەوە بۆڕی تێدایە کە پێی دەڵێن بۆڕی ڕەحم. ئەم بۆڕی ڕەحمانە دەڕوات چەند سانتیمێک دەڕوات، 15 جار وایە 10 سانتیم 15 سانتیم دەڕوا و کۆتایی ئەم بۆڕیە بریتیە لە دوو سەرچاوە، دوو مەعمەلی زۆر گرنگ کە خالق دایناوە کە بریتیە لە هێلکەدان. ئەمە بەشی ئافرەتەکانە، ئەم بەشەیان تایبەتە بە ئافرەت، هێلکەدانی لای ڕاست هێلکەدانی لای چەپ هەیە. ناچمە تەفسیلە طبیەکەی بەس دەمێ خۆتان بناسن و خودناسی خۆم و خۆت خودناسیمان هەبێ، بزانین چۆن هاتوینە و بەرەو کوێ دەچین و بۆی لە ئەڵقەکانی داهاتووە تێبگەی بەشەکانی مرۆڤ چۆن و چۆن نییە. ئەم هێلکەدانە هێلکە دروست دەکات. دراسە کراوە، دراسە کراوە مرۆڤ ئافرەت لەو دەقەی کە لەدایکە بێت لەواچێ بە نزیکەی 1 میلیۆن هێلکە لە ناو هێلکەدانە هەبێت. هەر هێلکەدانێک بە نزیکەی لەواچ بە نزیکەیی 1 میلیۆن هێلکەی تێدا بێت. ئافرەت هەتاوەکو بەرەبەرەم هێلکانەوەکو پوکانەوە ئەم نامێنێت هەتاوەکو ئەگاتە سوڕی با بڵین مانگانە کاکاتە 11 ساڵ 12 ساڵی تر بە گوێری ئافرەت فەرقەکە هەیە 13 ساڵ. سوڕی مانگانە مانای وایە کە بوو بە سوڕی مانگانە یعنی چی؟ واتە هۆرمۆناتی گۆڕاوە. کچ و کوڕەکانی خۆتان بناسن و بزانن ژیان چۆن دەگوزەرێ و ژیان چۆن دروست بووە. مانای وایە هۆرمۆناتی گۆر دەگۆڕێت، مانای وایە هۆرمۆنی ژنانەی بە تەواوەتی کار دەکات، مانای وایە لە ڕێو هۆرمۆناتانەوە ناو لەشی ڕەحمی جارجار ئەستورە بێ هەموو سەری مانگێ، مانای وایە هەموو سەری مانگێک ئەگەر ئافرەتەکە شووی کردبێت ئەوە مناڵ دروستەکە و خێزان و خانوادە دروستە بێت، ئەگەر نەبێت ئیعازێک دوای پێتانەڵم لە مێشکەوە ئەڕوا و دەچێت بۆ ڕەحم، دەڵێت باجی ڕەحم زۆر سپاس بۆ بەڕێزت، ئەم مانگەش خێزان دروست نەکرا، پێویستمان بە هیچ نییە، فەرموو داماڵرێ و ببە بە سوڕی مانگانە و هیچ پێویستمان بە تۆش نییە، مانگەش کاری تۆ تەواو بوو. ناوپۆشی ڕەحمی دادەماڵرێ و دەبێ بە سوڕی مانگانە و ئیجا هەیە بە 4 ڕۆژ، هەیە بە 5 ڕۆژ، هەیە بە 6 ڕۆژ، خوێنی زۆرە یان کەمەوە، لە ئافرەت بۆ ئافرەت، لە هێلکە بۆ هێلکە ئەگۆڕێت، لە حەجمی هێلکەدان ئەگۆڕێت، لە هەموو شتەکان ئەگۆڕێت کە ڕەنگە دوای ئاماژێکی پێ بکەم بۆی بەتابەتی بۆ کچە جوانەکانمان کە لە ناو live ەکەیان خۆیان بناسن و بزانن چی دەگوزەرێت. من نامەوێت کوێرانە چی بۆ لای دکتۆرێک نەزانی چییە، من نامەوێت بۆ نمونە بۆ کۆڵێ ها خەڵکەیە تۆ بە من مەڵێ دکتۆر یعنی چی کوێرانە، ئەڵێ خەڵکەیە 25 ساڵ 30 ساڵ تەمەنێتی چوار مناڵی بووە. ئەزیزەکەم من وەکو تۆ من و تۆ نابینا نییە کەسە من و تۆ خۆمان ناو ناو نابینە، ئەو بە حساب چاویشی ئەبینێ کەچی نازانێ ڕەحمیانی چی، نازانێ هێلکەدانیانی چی، نازانێ هێلکەیانی چی. بۆ لەبەرەوەی بەداخەوە ینی کێشەکەمان لەوایە کە لە کۆمەڵگایەکین کە کۆمەڵگاکە زۆر جار ناخوێنینەوە. بۆیە ئەم بابەتەمان بۆ هەموومانە کە سوود وەرگین. خۆ ڕەنگە من و تۆ من و خەڵکێکی تریش هەتاوەکو زانکۆمان تەواو کردووە ئەم معلوماتانەمان کەمتر بێت، چونکە بەڕاستی هەنێکیان لە زانک لە هەنێکیان لە کورد لە هی ناخوێندرێت، لە ئەعدادی ناخوێندرێت، مامۆستا لە ڕووی نایە باسی کە هەنێکیان بۆ نمونە مامۆستا وتێتی ئەم بەشە تەرکە بڕۆن خۆتان بیخوێن و تەلەبەش دەبەرەوەی تەرکە خۆی نەیخوێندوێتەوە. کەواتە دوو هێلکەدان لە تەنیشتەکانی ڕەحمەوە هەیە، ڕۆڵی چییە بینێ؟ ڕۆڵ و کاریگەری هەیە لە هێلکە دروستبوونە کە گەشتە 12 13 ساڵ ئافرەت بە نزیکەیی لە هەندێک لە سەرچاوەکان ئەڵێن 400 هزار هێلکە حازرە، 400 هزار هێلکە حازرە لەم ئافرەتەیە بۆ پیتاندن. هێلکە دروستە بێت چەند هێلکەیەک دروستە بێ و یەکێ لە هێلکە گەورەکان، یەکێ لە هێلکەکان گەورە دەبێت و دەچێتە تەنیشتی لێوارەکانی هێلکەدانەوە بۆی حاضر بێ شازادەیەک بێت. ماتە ماتێتی و چاوەڕێتی بزانی شازادەیەک دێت، بزانێ کەسێک شازادە تەمان زان کاکسپێرمە، کاکسپێرم ئەگەر هات لەگەڵ ئەم هێلکەیە یەکە گرێت بە هەردووکیان و پێی دەڵێن زایگۆت، ئینجا هێواش هێواش بە خەتەکەیان دەگەڕێتەوە و دەچێتەوە بۆ ناو ڕەحم بۆی ببێ بە منداڵ. لێرەیە کەوانێکم بەنێ کچە جوانەکان بە تایبەتی ئەم قسەیان زۆر بیستۆلە. کاک دکتۆر من خوشکێکم هەیە هەموو مانگ نامانگی ئەچێ سۆنەرەکە بۆ حەجمی هێلکە، مەبەستت ئەمەیە؟ بەڵێ مەبەستم ئەمەیە. ئەو هێلکەی کە لە لێواری هێلکەدان دروستە بێت ئێمەی دکتۆر سۆنەری بۆکەین ئەڵێن حەجمی هێلکە چواردەیە شانسی سکی هەیە، حەجمی هێلکەت هەژدەیە شانسی ئەسکت زۆر زۆرە، بەس دوعایەکی خەسوی لە ماوە و هیچی تری ناوێ ان شاء الله تعالی بە ئیزنی ڕەزای خوای گەورە. حەجمی هێلکەت حەوتە گومانمان هەیە حەمل دروست بێ، حەجمی هێلکەت پێنجە. خوا ڕەحم کات لەوە چێ مانگە باوەڕ ناکەم ببێ بەسک بە گوێرەی حەجمەکەی لەسەر چاوە زانستەکانە خودناسی بیناسن، خۆتان بناسن بۆ خۆتان و بۆ ژنەکانتان و بۆ پیاوەکانیشتان بەعام معلومات بزانن. ئەڵێ گەر حەجمی ئێرکە لە 10 کەمتر بێت چانسی مناڵ دروستبوون تۆزێک کەمە، لە 10 بۆ 14 چانسەکە زیاترە، لە 14 بۆ 18 چانسەکە زۆر زۆر زیاترە. ئەو وەختە زۆر جار پێویستی بەوەیە کە دەرزیەکی بۆ بنووسی بۆی بتەقێ. هەندێک جار بەڕێزێک لە کچە جوانەکانمان ئەڵێ کاک تۆ وەڵام من ئەمەشم بیستووە، خوشکێکم چوو بوو سۆنەری کرد، دوای دکتۆرەکە وتی دەرزیەکت دەبێت لە هەژدەمین ڕۆژی سوڕی مانگانەیە لە خۆتی بدە با هێلکەکەت بتەقێ. بۆ؟ لەبەرەوەی شەرع شەرمی نییە، جیماع کراوە، sperm هەیە و sperm چۆتە ناو ڕەحمەوە و چۆتە ناو بۆڕی ڕەحمەوە و لەو تەنیشتەکانەوە گەشتۆتە نزیکی هێلکەدان، بەڵام چاوەڕێ دەکات ئەگەر بێت و هێلکەکە بتەقێت، لە ناو هێلکەکە هێلکۆکە هەیە و جوان و پوختە لەگەڵ sperm ەکە یەکگرێ و دەبێت بە zygote و جوان و پوختە مەزبوط دروستە بێت. کەواتە کاتێک کە دەڵێن کاکتۆر من مووی لەشم زیادی کردو، یەکێ لە کچە جوانەکانم دەڵێ کاکتۆر من مووی لەشم زیادی کردووە هیچە ناگەم و ئەوانم چوومە سۆنەرم کردووە ئەڵێن cyst ت هەیە، یعنی چی؟ ئەڵم کچەکەم ئەوەی کە هێلکەدان وتم لە هەردوو تەنیشتی ڕەحمەوەیە، کاتێک کە هێلکە دروستە بێ هێلکەی تەبیعی ئەبێت لە 18 و 17 ملیم بێت، بەڵام هەنیە کەسێ هۆرمۆنی زیاترە، دوایی باسی هۆرمۆنتان بۆکەم، هۆرمۆناتی گۆڕاوە، قەلەقا، بێتاقەتە، دوو دڵە، دڵە ڕاوکێ، جیقڵدانە تەسکە، خەفەتە خوا، لە ئەنجام ئەم هێلکەی لە جیاتی ببێ بە 15 ملیم ئەبێ بە 30 ملیم، ئەبێ بە 40 ملیم، واتە بێ بە 4 سانتیم، ئەبێ بە 5 سانتیم، و لە ئەنجامیشا هۆرمۆنات تێکەدات و لە ئەنجامیشا ئەڵێ دکتۆر 6 مانگە سوڕی مانگانە بۆ نەهاتووە، یان دکتۆر یەک مانگە خوێنم هەیە، یان دکتۆر بۆ نمونە مثلەن هەر پاک نابمەوە. ئەنوا وەشکار کە قسەکان کە لە کچەکانی خۆمانمان بیستووە، لە دایکی خۆمانمان بیستووە، جاری وایە لە خێزانی خۆمانمان بیستووە. پێویستە وەکو خودناسیەک خۆمان و ڕەگەزی بەرامبەرمان بناسین بۆی بزانین ژیان چۆن دوگوزەرێ و چۆن دروست بووینە. کەواتە لەلایەکەوە sperm م باس کرد، لەلایەکەوە هێلکەدانم باس کرد. بۆ معلوماتی جەنابتان کچ و کوڕە جوانەکانم، ئەمە لە دکتۆری براتان وەرگن، دیراسە کراوە کاتێک کە مرۆڤ بۆ نمونە مثلەن هێلکەدانێکی هەیە وەکو ئافرەت، با بڵێن هێلکەدانی ئافرەت بە دیراسە کراوە تقریبا ساڵ بە ساڵ حەجمی هێلکەکەی بچووکە بێتەوە. یعنی بۆ نمونە ئەڵێ تا 13 ساڵ لەوە چێ نزیکی 350 400 هزار هێلکەی هەبێ، ئەڵێ کە گەشتە 25 ساڵ نزیکی 130 هزار هێلکەی ئەمێنێ، ئەڵێ کە گەشتە 35 ساڵ بە نزیکەی 30 هزار، جار وایە گاتە 15 20 هزارێک، کە گەشتە 40 ساڵ بە نزیکەی 5 هزار هێلکەی ئەمێنێ، کە گەشتە 51 ساڵ لە هەندێک لە سەرچاوەکان خوێندمەوە بە نزیکەی هزار هێلکەی ئەمێنێ. ئەڵێ بۆیە دکتۆر دایکم و باوکم زۆر حەزیانە کرد مناڵیشیان ببێ، کەچی لە دوای 40 ساڵ نەبوو، لەبەرەوەی حەجمی ژماری هێلکەکان بچووکە بێتەوە و چانس ژماری هێلکەکان کەم دەبێتەوە و چانسی مناڵ بوون کەم دەبێتەوە. حکمتێکی تێدایە لە بەشی خوداناسی تا پێتان دەڵێم کە خالق نایەوێت هەتاوەکو مردن ئافرەت عەزێت بدات، خالق نایەوێت ئافرەت تەمەنێکی زۆری هەبێ و مەمکی پوکاوەتەوە و شیری بۆ نابێت و مناڵ بدات. خالق مرۆڤەکان چاک دەناسێت، دروستکەرە. لە داهاتووە لە بەرنامەی داهاتوو بۆتان باسەکەم کاتێک دەزانێت ڕەحم بەرەو بشک بوونەوە دەچێت و هێلکەدان بەرەو وشک بوونەوە دەچێت و مەمکی بەرەو بچوک بوونەوە دەچێت و شیری بۆ دروست نابێت، خالق باش مرۆڤەکان دەناسێ. ئێمە خۆمان ناناسین، خودناسیمان نییە، بەڵام خالق باشمان دەناسێ. لەو لاشەوە هێلکەش کەم دەکاتەوە و ژمارەی هێلکەش کەم دەکاتەوە و چانسی مناڵ بوون لە ئافرەتا کەم دەکاتەوە. بۆی ئافرەت ناکرێت تا 40 ساڵ 45 ساڵ، ئەوە زەمەنێکە کە دەتوانێت خزمەتی خۆش و خزمەتی مناڵی بکە، بەڵام باقیەکەی تری دەبێت خزمەت بکرێت و دەبێت وە کۆڵێ ڕێزی لێ بگیرێت و نابێ ئەرکێکی زۆری بخرێتە سەر، کەمەش بە خۆی نیعمەتێکی گەورەیە کە من وەکو بەختیار وەکو مسلمانێ قەناعەتم وایە ئەمە بەرەکەتێکە کە خوای گەورە ڕێزێکە لە ئافرەتی گرتووە. کەواتە کاک قوتبەدین و لەگەڵ با بڵێن باجی فلان یەکیان گرتووە، کاک فلان و باجی فلان کە بریتە لە هێلکە و sperm ەکە یەکیان گرتووە، لە تەنیشتی هێلکەدانەکەن وەچنە ناو بۆڕی ڕەحم. سبحان الله چۆن بە تەرتیب، بەبێ ئەوەی پەلە بکەن، بەبێ ئەوەی ڕاکە ڕاک بکەن، بەبێ ئەوەی هات و هاوار بکەن هۆ مناڵ دروست بووە و ڕاکە و ڕاکەی بۆ ڕەحم، نا پەلە مەکە. بۆ نمونە دیراسە کراوە ئەڵێت لە ڕۆژی یەکەمە هەتا ڕوبعێکی بۆڕی ڕەحم دێت، لە ڕۆژی دووەمە هەتا نیوەی بۆڕی ڕەحم دێت، کە گەشتە ڕۆژی سێم و چوارەم، یعنی لەو دەقەی کە شەرع شەرمینیە جیماع کراوە، هێلکە و sperm یەکی گرتووە، لە چوارەم ڕۆژە پێنجەم ڕۆژە. دێتە نزیکی ڕەحم. ئەو لەو لاوە لە کۆڵانی ئەو دیوە هاتەوە. خودناسی ئاوایە. هەتا ئەمە کراوە ئینجا هۆرمۆناتی ئافرەتەکە گۆڕاوە، پەیامێک ڕۆشتووە لە مێشکەوە، کە ئیستا باسی مێشکشتان بۆ کەم لەم بەشی خودناسیە، پەیامێک لە مێشکەوە ڕۆشتووە ڵێ کاک ڕەحم ناوپۆشەکەم بۆ جوانکە، ناوپۆشی ڕەحمم بۆ ڕێکە و تکایە بۆم فەرش ڕێژکە، دوو وەکۆڵێ خاتونێک و لەگەڵ قوتبەدینێک جوان و پوختە بەڕێوەن، شازادەیەک لەگەڵ بەڕێوەیە، زایگۆتەیە و بەرەبەرە تەمەن ژماری خانەکانی زیاد دەکا و مۆریۆلا و چی و چی و چی ئەوانە، ناچمە تەفسیلێ و نامەوێ سەرتان بێشێنم. هەتاوەکو ئەم زایگۆتە، هەتا ئەم مناڵە بچووکە کە چەند بۆ کۆڵێ چەند ملیمێکی زۆر بچووکە کە لە ناو بۆڕی ڕەحما ئێمە بە سۆنەریش نایبینین و ڕەنگە بە ئیلکترۆن مایکرۆسکۆپیش بە ئاسانی نەبینرێ، هەتا ئەگاتە ڕەحم اینجا ناوپۆشی ڕەحمی بۆ حاضر کراوە، کوشتنی بۆ حاضر کراوە، سەرینی کوردی و تەرتیباتی بۆ دانراوە، فەرموو تەشتی بفەرموو. هەتا گەشتە ناو ڕەحم، اینجا لە ناو ڕەحما جوان و پوختە خالق عەقڵێکی پێداوە، بەرمەجەیەکی بۆ کردووە، عەینەن مریشک تەشبیه نەبێ، مریشک ئەگەر بیستبێت تانیان لە شوێنێکا بۆ نمونە بۆتان باس کرابێت چۆن جاری وایە هێلانە بۆ خۆیەکا و تۆزێ خۆی ئەگەوزێنێتەوە و هەتا بۆ نمونە شوێنی خۆی بکاتەوە، شوێنی خۆی چاڵ بکات یان شتێک، یان بۆ نمونە مەسەن من و تۆ جار وا چینە ژێر بەتانێکە ئاوە تۆزێ خۆمان گرمۆڵاکەینە ژێر بەتانی، بزەبت ئەمەش ئاوایە لە ناوپۆشی ڕەحما خۆی حازرەکات بۆی هێواش هێواش تەنیشتەکانی جوان و پوختە داپۆشرێ بۆی دا نەماڵرێ، ئینجا هێواش هێواش لە ناوپۆشی ڕەحما گەورا بێت. ئەلێرا بەڕێزێک ئەڵێ کاک دکتۆر بۆچی من خوشکێکم هەیە چوار جار مناڵی لەبارە چییە؟ ئەڵێم ناوپۆشی ڕەحمی باش ئەستور نابێ، مناڵەکە خۆی ناگرێ و دادەماڵرێ. بەڕێزێک ئەڵێ کاک دکتۆر ئەی بۆ من براژنێکم هەیە دوو جار مناڵی لە 4 هەفتە و 5 هەفتە لە بارچووە یان لە مانگ؟ ئەڵێم هۆرمۆناتی کەمە، هۆرمۆناتەکەی کەمە، ناوپۆشی ڕەحمەکە بەقوەت نییە، خۆفێکی هەیە، دڵەڕاوکێیەکی هەیە، قەلەقە، بەخێر ناگیانی خۆی نەگرتووە، چووە سەیارە و ئەم سەرە و سەری گرتووە، نەیزانیوە سکی هەیە چووە سەرچۆپی و گاوانێکی گرتووە، نەخێر بۆ نمونە نەیزانیوە سکی هەیە چووە تەشتێ نان دەستی کردووە، نەیزانیوە سکی هەیە چووە بۆ نمونە بوتڵە غازێک جلیکانەیەک شتێکی هەڵگرتووە، قورسایەک و زەختێک کەوتۆتە ناوسک و ڕەحمی کرژ بووە و ڕێک سەرەکەی جاری وایە بە پەلە بە تەکسی بۆ ئێمە یەن سۆنەرەکەین سەرەکەین. بەداخەوە ئەوەی کە چەند ساڵە بۆ نمونە حەز و ئارەزووی بۆ هەبوو ئەم منداڵە بەداخەوە لەبار چوو، دەبێت چاوەڕێی ماڵێکی ساڵێکی تر بکات یان چاوەڕێی مانگێکی تر بکات یان چاوەڕێی مدەیەکی تر بکات. لاتان نەچێت بەرنامەکە خودناسیە. زانیتان چۆن دروست بوون لە سپێرمەوە و چۆن دروست بوون لە زایگۆتەوە، تخوا لە یادتان نەچێت من و تۆ 9 دانە مانگ لە ژوورێکی تاریکا کە پێی دەڵێن ڕەحم، بەبێ ئاو، بەبێ کارەبا، بەبێ سپلیت، بەبێ تەبرید، بەبێ هیچ شتێک. ڕاستە ئاومان بۆ هات بەڵام لە دایکەوە. مەبەستم ئەوەیە سیستەمی مەرکەزیمان نەبوو، مەبەستم ئەوەیە تەنکی و بەزم و ڕەزممان نەبوو. ئەگەر نا دایکە بەڕێزەکەمان کە من و تۆ بە دڵنیاییەوە لە دایک و باوکێک هاتوین و بە تایبەتی ئەلێرەوە ئینجا پێت دەڵێم خۆت بناسە، ئەگەر ئافرەتی خۆت بناسە تۆ چەند بەڕێزی، چەند گەورەی، چەند عەزیمی، تۆ مەعمەلێکی گەورەی، تۆ شەریکەیەکی گەورەی، تۆ دروستکەرێکی گەورەی، تۆ دروستکەری مرۆڤایەتیت. هەواڵە بەخوا بێت دوو لە ڕووی جەنابتان چەند سەخیفە ئەگەر کوڕ بێ یان کچ بێ سوکایەتی بە ئافرەت بکا. بەس دینەکەی ئێمە ئافرەت دەناسێت کە دەڵێ بەهەشت لە پێش لە ژێر پێی ئافرەتانایە. چونکە من و تۆ هەمومان هەر بە جۆر لە جۆرەکان لە مەعمەلە گەورەکەی ئافرەتەوە هاتوین، لە شەریکەی ئافرەتەوە هاتوین. من عجیبم لێ دێ هەندێک پیاو سوکایەتی بە ئافرەتەکات. من عجیبم لێ دێ گەر ئێوەش هەندێکتان کوڕ بن بە چاوێکی سوک سەیری خوشکەکانتان بکەن. من عجیبم لێ دێ گەر هەندێکتان خاوەن ژن و ماڵ بن بە چاوێکی سوک سەیری پێ ژنەکانتان بکەن. بەڕاستی عجیبم لێ دێ. بەڕاستی دەبێ بە خۆمانە بچینەوە. خودناسی یعنی خۆت بناسە لە کوێ هاتووی ئەزیزم، لە خۆت بایی مەبە و سەرچاوە و مەصدەر و بنچینەی خۆت بناسە. بۆیە 9 دانە مانگ خواردنت بۆ هێنراوە، 9 دانە مانگ دایکی داما و دوو شفتەی خواردووە، شفتەیەک بە جەنابت قوت بە دینگیان ئەفەنی بۆ تۆ هاتووە، 4 کولیچەی خواردووە، کولیچە و نیوەک جەنابت خواردووتە، بۆ نمونە دوو شەربەتی خواردووە، شەربەتێکیان جەنابت خواردووتە، بۆ نمونە دوو پل گۆشتی خواردووە. بە تایبەتی من و تۆ لەوە چێ جیلی نەوەتەکان بین یان دوو هەزارەکان بین، هەنێکمان هیچ زەمەنی گرانی بین، زەمەنی گۆشتە وشکەکە بوو، لەوە چێ دایکی داماوە هەر گۆشتی هەر دەست نەکەوت بێت. زەمەنێ بوو بۆ خۆشی گەرمەوە، زەمەنێ بوو بە تایبەتی ئەوانەی نەوەتەکانن، جیلی نەوەتەکان لە بیریان دێت بە کیلۆ قاچێک ڕا، قاچ هەر قاچ نییە، قاچی مریشک. چێش بەس قاچ لێنرا، نازانم وڵای چی تامی چێ بوو، بەهاراتیان تێکرد و بەس قاچە خورا. 15 20 قاچ هەمووی ئەکرا بە نانەوڵا و تەرتیبات. دایکی من و تۆ هەندێکمان ئاوا پەروەردەی کردوین. خۆت بناسە، خودت خودناسیت هەبێ ئەزیزەکەم. کەواتە نۆ دانە مانگ لەویا بووی، ئینجا جوان و پوختە، تەرتیبات مەزبوط، خواردنت، گەورەبوونت، هەموو شتەکانت بە چاوی شەوەکە. دەڵێ ئاخر دکتۆر بۆ من نابینا بووم؟ ئەڵێم بەڕێزەکەم ئەشێ پەیوەندی بە کرۆمۆسۆمۆکەمەوە بێ، ئەشێ پەیوەندی بە ئیلتیهاباتێکەوە بووبێت، ئەشێ پەیوەندی بە بۆ نمونە مەسەلەن نەخۆشیەکی زگماکەوە هەبێت، ئەشێ پەیوەندی بۆ نمونە مەسەلەن بە هەندێک لە جینەکانەوە بێ، کرۆمۆسۆمەکانەوە بێت، و ئەشێتیش هیچ سەرچاوەیەکیش نەبێت، هیچ هۆکارێکیش نەبێت. ینی بۆی زۆر جارێمە ئەو کچ و کوڕە جوانانە کاتو من بۆ نابینام، دەڵێم ئەشێ وەکوتم کرۆمۆسۆم بێت، جینەکان بێت، تەشەوەیەکی خڵقی بێت، ئیلتیهاباتێک بێ، بۆن و نەمەسەرن بەسەر جەنابت و دایە و بۆ من لە کاتی ڕەحمە هاتووە، لە کاتی مناڵبوونەکەی هەبووە، و ئەشێتیش بۆ نمونە نەخۆشیەک هەندێکشتان خۆتان چاکەزان، خۆتان باشە ناسن کە هەیە ئەڵێ دکتۆر تا ساڵێکش عیبم نەبوو دوای تووشی تراخۆما بووم، هەیە ئەڵێ دوای چەند ساڵێک تووشی نەخۆشیێکی زگماک بووم، یان هەیە ئەڵێ دکتۆر هەر لە زگماک بۆ نمسەن چاوەکەم بۆ نمونە بۆ دروست نەبوو، هەندێک کەڵێ دەمارەکانی چاوم. ئەوە تەفسیل ئەگەر کرا من تەنها بابەتێکی طبی لەسەر ئەوە باس دەکەم، مەسلەی چاو و مەشەکانی چاوانە کە بۆی جەنابتان خۆتان باش ئەو ئەندامەی خۆشتان بناسن کە تا ڕادەیە کەم تا زۆرک و پێویست نتان توان و سوودی لێوەرگرن. بۆیە سپێرمان باس کرد، هێلکەمان باس کرد، ڕەحممان باس کرد، ئەم عملیەمان باس کرد، اینجا خودناسی دەچمە سنتەرە گەورەکە کە بریتە لە سەرکردایەتی، کە بریتە لە مێشک. ئەزیزان سنتەرێکی گەورە هەیە لە ناو کەلەی سەرا بیناسن کە بریتە لە مێشک. مێشکی مرۆڤ کە دەماغ یان بە ئینگلیزی پێی دەڵێن brain، لە کۆمەڵێ بەشی زۆر گرنگ پێک هاتووە کە بەش بەشە. بۆ معلوماتی جەنابتان ئەگەر وەکو تەسەوری بکەن بۆ زانیاری بەڕاستان ڕەنگە دەستان گوێزی گرتبێت، ڕەنگە گوێستان گرتبێتە دەستانەوە کە لە کاتی خواردن چۆن گرنج گرنجە، چۆن گوێز دوو لایە، بەشی لای ڕاست و بەشی لای چەپ، بزەبت بە هەمان شکڵ کە منی دکتۆر تەشریحم کردووە مێشکیش ئاوایە، گرنج گرنجە، خەت خەتە، بەش بەشە، توێ توێیە. بەڵام چۆن بەشێک هەیە لە مێشک بەشی پێشەوەی پێ دەڵن کە پێی دەڵێن frontal. ئەمە ئیش لەسەر چیەکە؟ هەست و نەستەکان، تا ڕادەیەک زیرەکیەکان، تا ڕادەیەک زاکیرە، تا ڕادەیەک ڕۆڵیشی هەیە لە بەشی جوڵە و حرەکەیە. بەشێکەیە لە تەنیشتەکانی سەری مرۆڤ. تەنیشتەکانی سەری مرۆڤ واتە وەکو پێم وتن بەش بەشە. خالق سبحان الله کاتێک کە مێشکی مرۆڤ ئێمە تەشریحی دەکەین و لە بواری طبیە سبحان الله کە گرنگ و مهمە. ئەزیزان خالق مێشکی مرۆڤی یەک بە یەک بەش دروست نەکردووە کە ئیتر ئەگەر نەزیفێ بوو ئیتر تەواو مرۆڤ نەمێنێت وکۆڵێت تۆی لە عەرزا نەمێنێ. نە، مەسەلەن بەس بەشی پێشەوە عەزێت تێگات، بەس تۆزێ memory و جوڵەت نامێنێ. مەسەلەن تەنیشتەکان بۆ چییە؟ بۆ هەنێ زمانە، بۆ نمونە زیرەکیە، خوێندنەوەیە، هەست و نەستە. مەسەلەن بەس بەشی تەنیشتەکانت تێکەچێت، خەلەلێکە، نەزیفێکە، مشکیلەیەکە. بۆ نمونە مەسەلەن کابرا بەس هەستی نامێنێ، یان بۆ نمونە مەسەلەن جوڵەی نامێنێ، یان بۆ نمونە مەسەلەن بەس خوێندنەوەی نامێنێ، بەڵام هەموو بەشەکانی تری مێشکی ئیشەکات. یعنی خالق حسابی ئەوەی کردووە عەینەن تەشبیه نەبێت وەکو ئۆتۆمبیلێک معقول نییە بۆ نمونە هەموو یەک پارچە بێ، نە گێڕ هەیە و مەکینە هەیە و ئەکسل هەیە و تاخم پێش هەیە و تاخم دواوە هەیە و نازان feed pump هەیە و چی هەیە. ئەگەرش بەشێکش تێکچێ بە 50 دلار 100 دلار چەند وەرەقەیەک چاکە بێ و سیارەکە هەموو پێویست ناکا فڕێ بدەی. بزڵبت مێشکی مرۆڤیش زۆر زۆر لەوە گەورەتر و عەزیمتر دروست کراوە. بەشێک هەیە لە پشتەوە بۆ معلوماتی جەنابتان بەڕێزان کە پێی دەڵێن occipital و ئەمە تایبەتە بەس بە بینین. نازانم سەبەبەکە چۆنە چۆن نییە، ڕەنگە تەفسیرێکی علمیش نەبێ بۆ منی دکتۆر. چاو لە پێشەوەیە کەچی بەشی بینین لە پشتەوەیە. هەندێک لە سەرچاوەکان ئەڵێن نەزانن بۆچی، لەبەرەی هەردوو چاو بۆی وێنەکان وەرگێ، دوای چێتە پشتەوە بەشێکەی پێڵن optic chiasma، دوای اینجاکە ڕاست و چەپەکا و اینجا بچێت لە پشتی سەرەوە تەحلیلی بکا و دیسانەوە بگەڕێتەوە بۆ چاو بڵێت ئەوە ڕەشە، ئەوە سپیە، ئەوە گەورەیە، ئەوە بچووکە، ئەوە قەڵەمە، ئەوە ئاوە، ئەوە دارە، ئەوە زەیتە، ئەوە فلانە. بەشێک لە مێشک، ینی بەشێک هەیە لە مێشک لە پشتی سەرەوە کە ئەوە پێی دەڵێن. بەشی occipital lobe کە تایبەتە بە بینین. تەمەن هەیشە بەڕێزێکێ لەو بەڕێزانی ڕەنگە لەم ئەزیزانش کە لە ناو live ەکان کە ئێمە باسی خودناسیەکەین، من دەمێ خۆت بناسی، دەمێ خۆت بناسی و بەڵام دوایی لە داهاتووشا باسی دەکەین چۆن دەبێ ئەم واقعش قبول کەی، ئەم واقعش قبول کەی. من باڵام کورتە، من باڵام درێژە، من چۆن، من نابینام، من بۆ نمونە نابیستم، من فلانم. دەبێ هەندێ بابەت هەیە کە لە داهاتووە شەڕان لە ئەڵلقەکانە باسی دەکەین، ئەو واقع قبوڵەکەی، بەڵام چۆن بتانی هێواش شواش خۆتی لەسەر بنیاد بنی. تەنها دەمەوێت لاتان بێت و بیرتان نەچێ بەشێکەیە لە تەنیشتەکانی سەرەوە کە بەشی تۆزێ لای خوارەوەی نزیکی گوێچکەکان، ئەمانە تایبەتە بە هەندێ هەست و نەست، تایبەتە بە بیستن، تایبەتە بە هەندێ جار قسەکردن، تایبەتە بە هەندێ شتها، بە هەندێ بەشێ لەم تەنیشتانە، تەنانەت هەندێ جار جوڵە و حرەکەش لەم تەنیشتانەوە ڕۆڵی و کاریگەری هەیە. بەڵام بە تایبەتی مەسلەی بیستن دەکەوێتە ئەو بەشەی مێشک کە نزیکە بە گوێچکە. سبحان الله، خوایە گیان تۆ چی دەسەڵاتێک و هێزێکت هەیە. بەختیارێک دوای 1400 و ئەوە نەی کۆچی، 2000 و ئەوە نەی زاینی، خوازانێ مرۆڤایەتی چەند هزار ساڵە دروست بووە، تازە بە تازە دۆزە دۆزە هەندێ علم گەشتینەتە هەندێ شت، ئەویش زوو زوو علم هەڵێوەشێنێت، تۆڵێ وەڵا وانە بوو، ئەمەشیان بۆ زیاد کە، ئەمەشیان بۆ زیاد کە. بەڵام دەبێت ئەم دەسەڵاتە گەورەی خالق دروستکەرە چەندێک گەورە بێت کە لە داهاتووی شاڵا بۆتان باس دەکەم. بەشێک لە هەیە کە پێی دەڵێن ژێرمێشک، cerebellum، ئەمە تایبەتە بە باڵانس. بەڕێزەکە لە کاکتۆر ناسیاوێکمانەیە تووشی نەزیف بووە، سبحان الله، چوارشانەیەکە دڵ نایەت وەکۆڵێ سەیری کەی کوراڵی دکتۆر بەخواوەنە جوان و مویمە سێڵفی لەگەڵا بگرە، وا وایە فلانە. ئێ ئەڵێم ئێ ئەڵێ کەچی ئێستاکی ئەڵێ بە دوو کەس بە سێ کەس ئەیگرن و ناتوانێت لەسەر قاچی خۆی بوەستێت. بەڵێ ئەزیزەکان، خەڵکی وامان هەیە لەم شاری سلێمانیە. خودناسی ئەوەت پێ دەڵێ، دەڵێت بە خۆمانە زۆر بۆ خۆبایی لە خۆبایی نەبین و خۆمان بناسین و تەنها و تەنها ئەو خەلەلەی کە هەمانە یان بێتاقەتی کە هەمانە یان ناڕەحەتیەک لە بوارێکی ژیانە هەمانە تەنها ئەوە نەبینین، زۆر شتی ترمان هەیە کە خالق پێی بەخشیوین. بەڵێ بەشەکەی پیشتەوەی سەر کە پێی دەڵێن cerebellum، ئەمە تایبەتە بە باڵانس و coordination، کە بەداخەوە ئەگەر ئەوەی کە ئەم بەشەی مێشکی لە پشتەوەی سەرە ئەگە تووشی نەزیف بێت، ئەگە تووشی گرێ بێت، ئەگە تووشی بۆ نمونە لوو بێت، ئەگە تووشی عملیات بێت، زۆر جار باڵانسی نامێنێت و ناتوانێت لە سەر قاچ خۆی بگرێت و دەبێ هەمیشە دوو کەس بیگرێت. و بەتایبەتی من خەڵکی وا گەورەشم بینیوە کە نەزیفە بێت یان گرەیەک لەو بەشەی مێشکیا هەیە کە هەڵێستێنن، ئەڵێ کەوتم کەوتم بمگرن کەوت، بابە دوو کەس گرتوتیان، نا نەکەوتم کەوتم، سەری سوڕەخوا و باڵانسی نامێنێ و ئشکالێکی بۆ دروستەوە. و بەشێکی تایبەتی تری زۆر گرنگیش هەیە کە لە خوار ژێر مێشکەوەیە کە بەرە بەرە بەرەو دڕکەپتکە چات، تکایە خۆتان بناسن، کە بریتە لە brain stem، کە ئەمانەش تایبەتە ئیشی بۆ نمونە کاریگەری لەسەر blood pressure دروستەکە، واتە پەستانی خوێن، کاریگەری لەسەر هەناسەدان دروستەکات، کاریگەری لەسەر هەست و نەست دروستەکات، کاریگەری لەسەر بۆ نمونە مەسەن لێدانی دڵ دروستەکات، کاریگەری لەسەر قوتدان دروستەکات. تەسەور کێ بەشێ، تەسەور بکەن ئەزیزان، بەشێک هەیە لەسەر لە بەشی خوارەوەی سەروی تر بەرە بەرە درێژە بێتەوە بۆ دڕکە پەتێک، ئەلێرەیە بەشێک هەیە تایبەتە بە قوتدان. خەڵکێ ئەو بەشەی مێشکی تووشی نەزیفە بێشتی بۆ قوت نادرێ، 10 ساڵ، 5 ساڵ، 6 ساڵ هەیە تووشی بۆ نمونە شێرپەنجە بووە، عملیات کراوە، بەڵام نایەتەوە تایمی خۆی. 2 ساڵ، 3 ساڵ، 4 ساڵ، 5 ساڵە خەڵکی ئەم شاری سلێمانەیە خوا پێداوە، ڕەنگە بە دەفتەر بڵێت بۆ نمونە یەک، ڕەنگە بە 100 دەفتەر ئەڵێ نازانم بلۆک نازم ئەنوە ئەشکان ناوی عەنتیکە و منتیکەیان دایە ناوە، بەڵام بەداخەوە بە سۆندا خواردن دەخوات، چکە قوتی بۆ نادرێت، چکە ناتوانێت کۆنتترۆلی سورەنچکی بکات، ناتوانێت کۆنتترۆلی قورگی بکات، ناتوانێت کۆنتترۆلی زمانی بکات بە ئاسانی. ئێمە لە کوێین و دەسەڵاتی گەورەی مرۆڤ لە کوێیە کە بەداخەوە خۆمان ناناسین؟ ئەزیزەکانی خۆم، ئەمە هەندێ معلومە بوو لەسەر خودناسی. لەلایەکەوە سەرکردایەتی پێناساندن کە بریتی بوو لە مێشک و بەشێکی گەورەی گرنگی شەیە کە لە پشتی مرۆڤایە کە پێی دەڵێن دڕکەپەتک. ئەزیزانی خۆم، ئێوە گەر دوایی دەستان دا بە پشتی خۆتان هەستەکەی لەسەرەوە بۆ خوارەوە ئێسکا، ئەم ئێسکانە کە پێی دەڵێن بربڕەی پشت، لە ناو بربڕەی پشتا شتێکێک کە پێی دەڵێن دڕکەپەتک. دڕکەپەتک بە نزیکەی تقریبا لە ژێر سەرەوە درێژە بێتەوە هەتا ئێسکەکانی خوارەوەی پشت، اینجا دوایی لەوێوە. تەڵ تەڵ باریک دەبێتەوە و بڵاو دەبێتەوە بۆ تەنیشتەکان، هەندێ لەو دڕکە پرتکە دەماری لێ دەرەچێت بۆ قۆڵ کە من ئێستاکێ دەست بەرز دەکەمەوە بۆ نمونە، هەندێکی دەماری لێ دەرەچێت دەچێت بۆ نمونە لەو دەمارانەوە هەم لە سەرەوە و هەم لە مل جوان پوختە دەڕوات بۆ قورگ و بۆ ئەوەی کە زمانم قسەی پێ بکەم، بۆ ئەوەی کە بۆ نمونە مەسەن زمانم بۆ ببم بە پشتەوە شتی پێ قوت بدەم، نەخێر بۆ نمونە مەسەن بۆ ئەوەی قورگم بۆڕی هەناسەم بۆ داپۆشی ئەگەر کاتێک شتە خۆم نەچێتە ناو بۆڕی هەناسەمەوە و دەیان و سەدان شت کە خۆزگە بە خۆزگایە خودناسیمان بۆ خۆمان هەبوایە تەنها و تەنها یەک ئەندامی بچوو کە بریتێ لە چاو تەنها ئەومان نەبینایە. ئەزیزانی خۆم ئەوە دڕکەپەتکە کە ڕۆڵ و کاریگەری هەیە بۆ هەناسەدانی سیەکان چکە لێوە دەمارە ڕا بۆ سیەکان دڕکەپەتکە دەمار ئەنێرێ بۆ ناوسک دڕکەپەتکە دەمار ئەنێرێ بۆ منتیقەی حەوز دڕکەپەتکە دەمار ئەنێرێ بۆ قۆڵ بۆ هەردوو دەست و بۆ هەردوو قاچ. لێرەوە بەڕێزێک ئەڵێ کاک تۆر باشە من بۆچی دایکم ماوەیەکە قاچی سڕ بووە و قاچی بۆ ناجوڵێ؟ ئەڵێم لەبەرەوەی کە تووشی ئینزلاقی پشت بووە. ئینزلاق واتە ئێسکەکە تۆزێ دەرەپەڕێ کە زەختەکاتە سەر ئەو دەمارانی کە لە تەنیشتەکانەوە دەرچووە، دەمارەکە تۆزێ ئەقەمچێنێتەوە و بۆ نمونە پەستانی خاتە سەر، لە ئەنجامە ئەو قاچەی سڕ دەبێ بۆی ناجوڵێ. یاخود بە دوور بێ خوایە لە هەموو لایەک خەڵک هەیە. لەم ماوەیە بەداخەوە لە هەفتەی پێشووە گەنجێکی ئاوامان بینی و گەنجە ئازیزانی کە زۆر بەداخەوە بە سەرەڕۆی سیارە لێخوڕن. من بەدەستی خۆم ئەشعەیەکی تەنوریم بۆ گرت کە تووشی حادیسێکی سیارە بوو، دڕکە پتکی بچڕا بوو کە گومانم لەوە نییە بە گوێری تۆب باوەڕ ناکەم بە حەیاتی هەتاوەکو مردن هەردوو قاچی بە حەیاتی بۆ بەرز بێتەوە. تازە جوڵە و حەرەکە و بەرزکردنەوە و هەست و نەستی قاچەکانی بە حەیاتی لەدەست داوە و هەموو ژیانی لەدەستی داوە بەداخەوە بە حادسێکی سیارە بەسەر ڕۆی. بۆ لەبەرەوەی کە ئەوەی کە پێم وتن خودناسی خۆتان بناسن کە بریتە لە دڕکەپەتک چکە دەمارەکانە با بۆ سنتەرە گەورەکانی قاچ و بۆ ناوسک و بۆ حەوز. تەنانەت بەڕێزێکەڵێ کاکتۆر باشە ئێوە چییە من باوکم تووشی حادسەیەک بۆ لەو وەختەوە ئیتر میزی بۆ کۆنتترۆل ناکرێ لەبەرەوەی لە دەمارەکانی پشتەوە میز دەچێ بۆ میزڵدان و پرۆسات. بەڕێزێکی ترەڵێ کاکتۆر ئەی ئەوە چییە من خزمێکی ترمان تووشی حادثەی سیارە بووە یان تووشی گرێیەک شتێک بووە لە پشتیا کەچی ئەڵێن چەند ساڵێکە پیسایی بۆ کۆنتترۆل ناکرێ و بە دایبی پیساییەکە. ئەڵێم ئەزیزەکەم ئەو خودناسیت هەبێ. ئەوە قسەکەی دکتۆرە کەوتم دەمار هەیە لە دەمارەکانی دڕکەپتکەوە دەرەچێ لێوە ئەچێ بۆ مەنتیقەی کۆم لە ڕێی کۆما بۆ نمونە کۆمەڵێ زمانە هەیە مەنتیقەی کۆم جوان و پوختە تونەکات بە من و تۆ کە قساکەین بە معنای کەریمە بە ڕیخۆڵەکان تەڵی حەیا مەبە خۆت بگرە ئیستا وەختی غازات نییە، حەیا مەبە خۆت بگرە ئیستا وەختی پیساییکردن نییە. بەڵێ ئەو ئەم ئیعازەی نامێنێ، هەم لە مێشکەوە پەیام ناڕوا بۆ دڕکەپەتک، هەم لە دڕکەپەتکی پشتیشەوە پەیام ناڕوا بۆ ڕیخۆڵەکانی چواردەوری کۆمی وە بەداخەوە ناتوانێت پیسایەکەی بۆ کۆنتترۆل کرێ و دەبێ هەموو ژیانی بە دایبی بەسەر بەرێت.